کەسێک کەلەرمێکی بردبێتە ماڵەوە، کەسێک پێچراوەیەك و مەلفوفەیەك و کەبەجێکی بردبێتە ماڵەوە، کە ئیباتە ماڵەوە، کەسی دەکا شتێکی زۆر داخراو، هەدەیەکی زۆر جوانەوەکو دەستیان خۆش بێ، ئەو ڕێکخراوە پێشکەشیان کرد و ماڵیان ئاوا بێ و من تەنها خۆم بە طلبەیەکی بچکۆلەی شوێنکەوتووی ڕێبازەکەی پێغەمبەری خوا ئەعزام سڵ سەلەم، لەمە زیاتر خۆم بە عەبدێکی تاوانبار نەبێ، بە هیچی تر خۆم نمایش نەکردووە، خۆم عەرز نەکردووە و خۆشمی تیانابینمەوە ئەگەر خوای گەورە قبوڵم کا. ئەو هەدیە جوانەی کە ئەوان پێشکەشیان کرد، ئەم هەدیەیە، و ئەزانی ئەم هەدیە کە بیبیتە ماڵەوە، ئەگەر کەسێ لە شارەزابێ و منداڵەکان زۆر عەقڵیان پێنەشکێ، ئەڵێم باوە ئەم هەدیەیە ئەبێ لە ناو یا چی هەبێ، ئەبێ لە ناو ئەم شتە داخراوەیە، ئەها چەند جوان پێچراوەتەوە، ئەها چەند جوان بەسراوەتەوە، ئەها چەند جوان زەرف کراوە و بخشە کراوە، ئەبێ چی تیا بێ، وەرم کوڕم با بیکەینەوە، با سەیری بکەین بزانم چی تیایە. ئیسانی ئاقڵ ئەزانێ چی تیایە، بەڵام ئیسانێک کە یەکەم جار بێ ئەمەی بینی بێ، یەکەم وەرەقە لابا و یەکەم ساڵ لابا و فڕێدا و ئیخاتە ئەو لاوە، دووەم وەرەقە لێکاتەوە، سێم گەڵا لێکاتەوە، چوارم لێکاتەوە، لە ئەخیرا کەسی دەکا کورە خۆمە هەمووی هەر گەڵا بوو، خۆ ئەمووی هەر گەڵاکە بوو، واتە لە ناوی ئەم گەڵایانەیە شتێکی تر نییە غەیری تەمەنی من و تۆ نەبێ خۆشەویستەکەم. ئەگەر پەڕەکانی ژیانت وا بە سەریعی هەڵبەیتەوە، وا زوو گەڵاکان لەدەست بەی، لە ئەخیرا گەڵاکان پەردەکەیت و لەدەست دەچێت و لە ناو کرۆکی ئەمەشا هیچی تر نییە غەیری گەڵا نەبێ، کەواتە ژیانی ئێمە و هەدیەکەی ئێمە کە خوای گەورە پەیدا بووین بریتیە ئەلەمە، کەواتە سەنگی مەحەک لێرانەیە گەڵاکانە، نەکەی گەڵاکان لابەیت و وابزانی لە ناو گەڵاکەیا شتێکەیە، نەکەی ساڵەکانی تەمەنت بەزایە بەسەر بەریت و وابزانی لە ناو ئەمەیە شتێک خۆی پەنهانداوە، هەمووی تەمەنە و هەمووی کاتی تۆیە و هەمووی مستەقبەلی تۆیە و هەمووی ژیانی تۆیە هەڵدەبێرێ. بۆیە بە مناڵەکەت بڵێ کوڕم، ئەمە گەڵایە بۆ خۆی، ئەمە بۆ خۆی هەر پێچراوەتەوە، هەمووی هەر لەمە پێکاتووە، ژیانی ئێمە هەمووی لەم مانگ و ساڵانە پێکاتووە، نەکەی بە ئاسانی ئاوا لە دەستی بیت و پاڵ بنێ بە 2016 و دواتر 2017 و دوایی 2018 و 2019 شەڕوا، بەڵام چی تیا ئەکەین؟